حالات إذا ذات أكثر من 10 بالعراق لازم يعلنوا حالة الطوارئ، طبعا هذا قانونيا هم أعلنوا. هسه احنا كصحة سليمانية احنا جهزنا مستشفيات، أكثر من 3 مستشفيات للحالات إذا زاد أكثر. الحمد لله حتى الآن ما زاد الكاباسيتي، يعني طاقة هدول المستشفيات ما زاد أكثر من مستشفيين. ئەم هەڵمەتە زۆر زەرە بۆ ئەم کوردستانە بەتابەتی بۆ شاری سلێمانی، چونکە نەخۆشی پەتا و ڕشانەوە سکچون بڵاوە کە ئەمە کاریگەری لەسەر ژیانی هەموو هاوڵاتیان دروستەکە. هیوادارین بەجددی وەربگیرێ و کاری لەسەر بکرێ بۆ ئەوەی، چونکە تەندروستی ژیانی هاوڵاتی لە هەموو شتەکان بۆ ئێمە گرنگترە. دوام لە هەموو مەطعەمەکان هەیە پابند بن بەڕێنوایەکانەوەانەوەیکە لە تەندروستیەوە دەرەچێت. ئەمە ژیانی هاوڵاتیانە، بۆی ژیانی هاوڵاتیان سەلامەت.